سلامتان لێبێ ئەزیزان، جاری پێشووتر باسی چۆنێتی چالاکردنی ئەسپینکارتم کرد بۆتان، بەڵام بە کورتی و پوختی بوو، چۆن بەڕێزی پرسیاران هەبوو کە چۆن بتوانین ئەو کارتە بەدەست بێنین. ئەفوو بکەن ئەو کارتە، ئەو ئەسپینکارتە لە دوای هاتنەوەی وەرەقەی 95 سێکشن 95 تۆ ئەتوانی تەلەفون بکەی بۆ میگران هێڵپ، ئەوان ئەو زانیاریانەت کە پێویستە لێتە پرسن و دواتر دوای دەڕۆژ لەوانەیە دوو هەفتەش بەرێت کارتەکەت بۆ نێرنەوە. لەم ڤیدیۆیە باسی چۆنێتی پڕکردنەوەی ئەم فۆرمە ئەکەم بۆ ئایدی، بۆ پێناسێک، وەکو پێناسێتەوە بەکاری بێنیت، ئایدیەکی تایبەت بخۆت بێت، ئەم فۆرمە پڕەکەیتەوە. وەکو من پڕم کردو پێشتر بۆ خۆم، وتیان لە دوای یەک مانگ بۆتە نێرینەوە، تقریبا ناوم دە ڕۆژێک 12 ڕۆژێکە پڕم کردوێتەوە. ئێستش بە ئێوە ئەڵێم بە هەمان شێوە ئەم فۆرمەکە پڕی ئەکەیتەوە، پێویستە تۆ خاوەنی سێکشن 95 بی. سێکشن 95 یاسایەکی وڵاتی بەریتانیایە، بەو مانایە هەیە کە تۆ وەکو پەنابەرێکی سەرەتایی لە وڵاتی بەریتانیا وەریگیراویت. ئەویش چەند وەرەقەیە کە سێ وەرەقە یان چوار وەرەقا، هەنێ کەسی شەڵەن پێنج وەرەقەیە، بۆ هەر کەسێک بەناعکات وەچ کێشەیەکی نیە چەنێ بێت، ئەم فۆرمەش لینکەکەیتان بۆ دانێم کە پڕەکرێتەوە بۆ کەسانی کە تازە هاتوونە یان بۆ کەسانیشی کە دەمێکە لێرن ئایدیەکەیان ون کردو یەشتلو بابەتەم خاڵانەی تیاە لە خواروێ سامون ڕوونەگەینەوە. بەتایبەت بۆ کەسانی کە تازە هاتوونە فول نەیمەکەت، بۆ نمونە ناوی یەکەم و دووەم و سێیەمت لە فول نەیمان نووسی، دیت ئۆف بەرزەکە بە هەر تایپێ نووسی، بۆ نمونە بەم شێوازە بێت مانگەکە بە وشە نووسی یا بە ژمارەی نووسی، هیچ کێشەیەک نییە. ئەمەیان ئەسایڵم سەپۆرت ریفرەنس، ئەمە لەسەر وەرەقەی سێکشن 95-ەکەت هەیە. ئەمەیان بە هەمان شێوە ئەو پۆرت ریفرەنسیش لەسەر سێکشن 95-ەکە هەیە، هۆم ئۆفیس ریفرەنسەکە. ئەمە وازی لێبێن، پرسیارم کرد لێرە تان کێشەی نییە، ئیمێڵێکی تایبەت بخۆت، لەگەڵ ئەوەیش ئەدرێسێکی ئەو شوێنە کە لێیت، بۆ نمونە ئێستا من لە ڕامادە هۆتێلم لە سۆلی هۆڵ، و پۆستکۆدی ئەم هۆتێلیش کە لێی مێنمەوە، پاشان هەیتە خوارەوە. چی کامیان هەڵەبژێری بۆ کەسانی کە تازە هاتن بە وڵاتی بەریتانیا؟ یەکەم دانە ئەڵێ ئای هاف نۆ ئەی ئار سی ئای نێڤەر گۆت وان، ئەڵێ من ئەم ئایدیەم نییە و هەرگیزی ژۆرم نەگرتووە، کەواتە تۆ ئەمیان هەڵەبژێری. بەڵام بۆ کەسانی کە ئەگەر بۆ نمونە ونی کردووە یان شتێ لەو بابەتە یان ئێکسپایەر بووە، ئەو شتانی کە ئەوانەی خوارە و هەڵەبژێرێت، سەیری کە لێرەشە مەرجێکی نووسیوەتی ئەڵێ ئیف مۆر زان وان ئۆپشن سەلێکت وی ویل نۆت بی ئەیبڵ تو پرۆگرێس وذ یۆر ئینکیوری، واتە تۆ ناتوانی لە یەک ئۆپشن زیاتر هەڵبژێریت. باشە، کێشت بۆ دروستەکە تەبعاً، بۆیە تۆ بۆ کەسانی کە تازە هاتوونە ئەم ئۆپشنە یەکەمیان هەڵبژێرن، ئای هاف نۆ ئەی ئار سی. باشە، دوای ئەوە سەبمیت دەکەیت، سەبمیت فۆرم، واتە فۆرمەکە ئەنێریت. پێویست ناکات پەیوەندی کرد بە میگران هێڵپەوە بۆ ئەمەیان، من لینکەکەتان بۆ دایانیم هەم لە کۆمێنتا لە پۆستەکە لە تیک تۆک، هەم لە یوتیوبەکەش دایانیم. یوتیوبیشمان هەیە، ئەگەری بتوانن سەپۆرتمان بکەن لێرە بەناوی خۆمەوە. یوتیوبەکەی ترم بەداخەوە لە دەستدا، ئەمە یوتیوبە تازەکە، ماگە بچنە ئێرە لێرە، هەنێ ڤیدیۆم داناوە، وەش بەشدار بن بە سەبسکرایب و لایک و کۆمنت. یشێ لەو ڤیدیۆانە کە تازە دامناوە، ئەم ڤیدیۆی ڤڵۆگەکە مەکە لە ڕێگا بۆ ئەوروپا هاتووینە و تەسویرمان کردو ڤڵۆگێکی جوانە، لەوانێ بەدڵتانە بێ ئەوانە بەس زووتر بمان بورن نەکەم و کوڕیمان بورن. هیوادارم سەپۆرتمان کەن و سەبسکرایب کەن و لایک و کۆمنت دەبیر نەکەن. هەر شتێکی تازە هەبێ من لێرە دەیانێم بۆتان. ئەمیش فۆرمش وەکو باسم کرد بۆ چۆنێتی بەدەستهێنانی ئایدی بوو بۆ کەسانی کە تازە هاتوونە وڵاتی بەریتانیا. بڕوا ناکەم هیچ کێشەیەکی هەبێت، چونکە ئەو کەسانی کە هاتوون خوان تەسلیم کردو حتما ڕەسمیان گیراوە و ڕەسمتان هەیە لەسەر ئایدیەکە، ئەو ڕەسمە دائانێن. ئەم زانیارە نێش لێرە وەکو خۆی پڕی بکەنەوە بۆ ئەو کەسانی کە وەرەقی سێکشن 95 بۆ هاتوتەوە. ئەگەر کەسێکی ژبنی هاتوتەوە پەلە نەکات، حتما بۆ تێتەوە درەنگ بێ یازوو، لە دوای ئەوە ئەم هەنگاوانیش جێبەجێ هەکرێت.